بیرۆکەی ئەو کۆنفرانسە کە لە وڵاتی هەنگاریە لەبەرەوەی ئێمە لەگەر زاکۆی کاتۆلیکی هەنگاری لە بۆدابست هەماهەنگیمان هەیە لە بواری شوێنەوار و سەردانی سەرۆکی زانکۆ بۆ لای ئێمە باسی لەو مۆزوعەکە کردکەوە زۆر حەزیان لێیە لەبارەی جینۆساید کۆنفرانسێک بکەین بەیەکەوە ئەوە بوو ئێمە بڕیارمان دەکا ئەو کۆنفرانسە بکەین لە شاری بۆدابست و لەو کاتێکی ئێستا ئێمە ئەمڕۆ لێ بکانینە بە هاوبەشی هەردوو زانکۆمان زانکۆی سەلاحەدین لە هەولێر و زانکۆی کاتۆلیک لە بۆدابست. Different language, different culture, but still Iraqis, or you wanted them to be Iraqis, or to feel like there is nothing. Io dirigo il centro di studi sul genocidio all'Università Internazionale di Erbil e siamo qui adesso a Budapest in una conferenza organizzata dall'Università Cattolica di Budapest e dall'Università Saladin University in Erbil. E credo che è molto importante avere qui una presenza di persone dal Kurdistan perché significa come una proiezione internazionale importante per il paese e anche per il tema stesso che è del genocidio, in modo da appoggiare il riconoscimento dei genocidi curdi. مەرجی کاکە حەمە مەرجی ئینسانێکی ئاسایی نییە ئەو پیاوە خزمەتەکانی لە بوارە جیاجەکانی ڕۆشنبیری کوردیە بە دانان و وەرجێڕانەوە زۆرن و ساختکردنەوە زۆرن پێم وایە باشترین کارێک وەکو وەفاداریە بەرامبەر بە خزمەتی زۆری و پیاوە ئەوەیە کە بەرهەم و نووسینەکانی کۆ بکرێنەوە. هەڵبەت کاکە حەمەی مەلاکەریمی مدەڕیسی بیارەیی زۆر لەوە گەورەتر و ناسراوترە یەکێکی وەکو من هونەرمەندێکی وەکو من لێی بدوێت بەڵام تەنیا ئەوەندە ئەڵێم زۆر لەو ئەدیبە گەورانەی کوردم ناسیوە و لە نزیکەوە بە خزمەتیان گەیشتوم کەمیان وەک کاکە حەمە بەخشەندە بوون لە ڕووی پێدانی هەموو زانیاریەک بۆ هەر کەسێک کاری پێیان بوو بێ. ججنا چهارشنبه سورش خوش برید تی پیروز کردن به تایبەت نامه ازدیا یعنی اف ججنا دکوی چهارشنبه اکی لگوری سالنامه آ روز هلات خود نابینا آ شرقی و آ غربی ده 13 رو هنوز 13 روز میلادی چهارشنبه اولی دکوی آنیسانه خال گوری باوریام ازدیا عند بیژن دوی چهارشنبه ده طاووسی ملک داکتی سر عرده بداکتناوی همو جیندار ای عرده یعنی جیان کرنه روزا وجینه روزا دسپیکا جیانه چهارشنبه سور جبرگ خویند دامارا دوی روزت مشیای خوینا سور بر وجی مکریه چهارشنبه سور آزادی و حریت ده وقت غیر باز هاتی جشن دور پیروز بکن هرجی جشن مازیه گلکی پیوست دوی چاغ آورته دگ مران زیکی هف به نریمه ما نرم به نرینه ما بالی خوشکبونه بالی برایتیه ام الهف بنرن چه جشن ما چه بو ام سرد هف رهرن لجبر گش مرواتی خوشکو برای هفن